نفت بازار صبح گله که باشه راستی چون گل برچه ویگو به عالم نفت نه نفتا که ما بلکه هندک آور گرتی هندک آور نگرتیه و عالم ها هیویه که تجارت که دیوار گریته با و جو عالم خوب هیویه نفت نه هلید مجبورن بخصوص دارا عمل کن بخصوص داراش کن بقام بيست بدورو ناقتين شكو بين زستان احتمال افشا بيده بفر هيجو سبي غوزي ناقتين لازم اس بدور هر دونيم شكو سبي غوزي تينو شعر ناقتين جاي دورو بيتن غرفه وخوني همي جرمت بيد سبي دورو شكو سبي دورو جلج خوشه وجلج مرتاحه وامين ترى في غوزي ساڵی 1940 دەستمان پێکرا سەر و 20 ساڵە بێ خەریکیان پیشەین پیشەی تایە گۆڕین و تایەکردنەوە و بەستین پەنسەری و بەڵەنس ئیشەکە پێشکەوتووە وەکو جاران فەرقی زۆر زۆرە جاران ئیشەکە زیاتر بە ئیشی دەسەکرایە دەویان پێوت تایەکردنەوە بەدەست بوو زەحمەتی و کێشی زۆر بۆ کاسبکاران ئێستاکان ئیشەکە هەمووتە جیهاز بوڕغیکردنەوەی بە جیهازە بەدەمانچی خۆی هەیە تایەکردنەوەی بە قالیعەیە نایترۆجینە هەوای باش هاتووە یارمەتی تایەکەدا ئەتو چۆم زۆرە بۆ دەرەوەی شار با بڵێم بەرەو هەولێر بەرە سلێمانی و بەرەوبەغا ئیشەکەم وایە هاتمە چوار تایە کۆنادەم تازەم بۆ وەرستم من وا بزانم کاکتوانش کۆنەکان ئەفرۆشێتە کەسێکی تر سعرێکەم لە بەرەوەی پارەی نییە لە بەرەوەی پێ ناکرێت تای تازە ببستێ ئەو کۆنانە استفادەی لێەکە بە سعرێکەم بله بله هم شغل گمنوکت که مقلب خودی نسا شرعی فروشی گمنوک ماجد ازونم گمنوک 500 و خلک ماجد زور حاجت کرد زور حش گمنوکت کرد الرزق عيوليا اما تسجل شيء بس 10,000 جانا مش شوخونه چتر مروي مفلس بيت حق چوي نبي بچتا كوفيا كيفا پورا و نبي باطولي چته دوني یا دیاره که دوان سال دیماهی دا خوزید سر خورنا گمنو که پترش سالت بره دا ابتایبتی تو ورزی زدستانی دا که چهات هاوین موسمی خواه هیل سر موتا و درمه و تازیاتی گلک صافن حوصا زدستانی دا جی خورنا گمنو که و تشتی گرم پتر صافیتن من هاي